بینەرانی ئازیزی بەرنامەی بە کراوەیی ئەم کاتەتان باش. تەوەری ئەم جارەی بە کراوەیی تایبەت دەبێت بە تاوتوێکردنی دوایین ڕووداو و پێشهاتەکانی چەند ڕۆژی ڕابردووی شاری هەولێر کە لە خۆپیشاندانێکدا لە بەردەم تەلاری پارلەمانی کوردستان وەک کاردانەوەیەک بەرامبەر بڵاوکردنەوەی بابەتێکی گۆڤاری چرپە سەرەنجام سووتاندنی یانەیەکی خێزانی و چەند فرۆشگایەکی مەی فرۆشتن و دەستگیرکردنی چەندین کەسی لێکەوتەوە و تا ئامادەکردنی ئەم بەرنامەیەش دەستگیرکردنی بەشداربووانی خۆپیشاندانەکە بەردەوامە. ئەم ئەڵقەیەی بەرنامەی بە کراوەیی تایبەت دەکەین بۆ تاوتوێکردنی ئەو ڕووداوە و پەیوەندی ئەو ڕووداوە بە ڕکابەری نێوان هێزەکانی دەسەڵات و ئۆپۆزسیۆن بە گشتی، سەرباری تاوتوێکردنی ئەو ڕووداوە لە نێوان هەژموونی ئیسلامی سیاسی و هاوکات ئەگەری لاوازبوونی دەزگاکانی پۆلیس و ئاسایش لە بەردەم تووڕەبوونی خۆپیشاندەراندا، سەرباری تاوتوێکردنی ئەو ڕوانینە کە هەندێ لە چاودێرانی سیاسی بە دووری نازانن لە پشتی ئەو ڕووداوانەوە سیناریۆیەکی پێشوەختە لەلایەن دەسەڵاتەوە گەڵاڵە کرابێت بۆ ئەوەی بکرێتە هەلێک بۆ لێدان لە ئازادی ڕۆژنامەنووسی هەروەک چۆن پاساوی ئەو بۆچوونەشیان بۆ لێدوانەکەی چەند ڕۆژی ڕابردووی سەرۆکی حکوومەتی هەرێم دەگەڕێننەوە کە ڕایگەیاندبوو چیتر ڕێگا نادەین هێڵە سوورەکان ببەزێندرێن. بەڵێ بینەرانی ئازیز وەکو لە پێشەکی بەرنامەکە ئاماژەم پێکرد بەرنامەی ئەم جارەی بە کراوەیی تایبەتە بە قسەکردن لەسەر ڕووداوەکانی چەند ڕۆژی ڕابردووی شاری هەولێر بۆ ئەم بەرنامەیەش میوانداری هەریەکە لە مامۆستا ڕێبوار حەمەد ئەندامی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی کوردستانمان کردووە هەروەها کاک فازڵ بەشارەتی پارلەمانتاری کوردستان دکتۆر هەڤاڵ ئەبوبەکر مامۆستای زانکۆش لەگەڵمان دەبێت بۆ ئەم بەرنامەیە. بەڵێ میوانی چوارەمیشم کاک نەریمان عەبدوڵڵایە ئەندامی لیژنەی ئاسایش و ناوخۆ و ئەنجومەنە خۆجێیەکان لە پارلەمانی کوردستان. بەخێراتنی هەمووتان دەکەم و بەخێراتنی ئەو خوێندکارانەش دەکەم کە ئەرکیان کێشا و لە بەرنامەکە ئامادە بوون. بەڵێ مامۆستا بۆ پرسیاری دەستپێکی بەرنامەکە دێمە لای تۆ. لە خۆپیشاندانی چەند ڕۆژی ڕابردوودا هەندێک چاودێری سیاسی و بەشێک لە کارەکتەرە سیاسیەکانی ناو دەسەڵاتیش ڕایان وابوو کە ئەم مەسەلەیە یاخود ئەم ڕووداوە لایەنە ئیسلامیەکان یاخود دەستی ئەوانی لە پشتەوەیە. ئێوە چی ئەڵێن بۆ ئەم مەسەلەیە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان. زۆر سپاس کاک یادگار. تەبعەن قسەکردن لەسەر خۆپیشاندانەکانی هەولێر، خۆپیشاندانەکانی بەردەم پەرلەمان پێویستە بگەڕێنەوە سەرەتاکەی، یانی سەرەتای سەرهەڵدانی خۆپیشاندانەکان. بە بڕوای من و بە بڕوای تەوان زۆرینەی هەر زۆری چاودێرانیش کە لەم ڕۆژانە قسەیان کردووە لە ناو میلەتێکی زۆرینەی هەرە زۆر مسلماندا کاتێک کە سوکایەتی بە مقدسات و بە پیرۆزیەکانیان نەکرێ لەسەر چ لاپەڕی گۆڤار و ڕۆژنامەیەک بێ یا لە کۆمەڵێک ڤیستیڤاڵیش کە لەو ڕۆژانەی پێشوو لە هەندێک لە ڤیستیڤاڵی ڕەسمی کە ڕوویدا شتێکی چاوەڕوان کراوە یانی کە نیگەرانی خەڵک و هەژموونی تووڕەی خەڵک بتەقێتەوە لە پێشەنگیشیان تەوان مامۆستایانی ئایینی کە ڕابەر و پێشەنگی میللەتن و پێشڕەوی خەڵکن لەو ڕووە وەکو مامۆستایانی ئایینی هەڵبەتە کۆمەڵی مقدماتی باشە بوو بۆ ئەو ڕووداوانە بەڵام بەداخەوە خۆپیشاندانەکەی پەرلەمان تەمەن کۆمەڵێک تەخریبات و وێرانکاری تێدا کەوتەوە کە پێم وایە هێزە ئیسلامیەکان و زۆرینەی هێزەکانی کەش ئیدانەیان کرد. قسەکردن لە سەریا لە هەرچە من بە شێوەیەکی ڕسمی نەمبیستووە کە بە فەرمی لایەنە ئیسلامیەکان تاوانبار کرابن بەڵام ئەگەر قسە لەسەر ئەوە هەبێ بەڕاستی پێویستە ئێمە ینی ئەمە بەر لەوەی کە بە فەرمی قسە لەسەرەوە بکرێت ئیسلامیەکان تاوانبارن یا تاوانبارن یا هەر هێزە سیاسیە ئیسلامیەکان پێویستە ئەمە دانی وەکو جارێکەش ئەڵێین ئێمە هەمیشە گرفتمان لە هەرێمی کوردستان ئەوەیە کە بڕیاری پێشوەخت یا حوکمی موسبەقە لەسەر ڕووداوەکان بەداخەوە ئێمە ئەم ڕووداوە و باقی ڕووداوەکانی چەند ساڵانی ڕابردوو شتێکیان فێرکردوین کە ئێمە حوکمی پێشوەخت دەدەین بەر لەوەی کە ئێمە دامەزراوەیەکی قەزاییمان هەیە لە هەرێمی کوردستان دادگامان هەیە بە فڕز وایە بەڕاستی ناوەندەکانی تایبەت بەو قەزیانە لێکۆڵینەوە بکەن و دەرەنجامی دروست بخەنە ڕوو پاشان ئەو دەستانە دیاری بکەن کە لە پشتی ڕووداوەکان و لەوەش گرنگتر ئەوەیە کە ئیجرائات بکرێت بۆی ئەم ڕووداوانە دووبارە نەبنەوە بۆیە بە بڕوای من قسەکردن لەسەر تاوانبارکردنی هەر لایەنێک لەو ڕووە هەم حکومێکی پێشوەختە و هەم کارێکی هەڵە و مەترسیداریشە کە ئێمە بەم شێوەیە بەردەوام بین بەڵام بۆ ئیسلامیەکان کارێکی سروشتیە یعنی کارێکی سروشتیە کە لە خەڵکی تر نیگەرانتر ببن لە چاو هێزە عەلمانیەکان لەمەڕ ئەو سوکایەتی و بێڕێزیانەی کە بەدین دەکرێت بەو پێی کەوان هێزی ئیسلامین و هەڵگری با بڵێین یان ئەوەی کە خەڵکێکی تر لە دەرەوەی خۆمان ئەڵێ هێزی دینین و مهتەمن بە ئایین و بە پیرۆزیەکانی چی ئایین لە سەبارەت بە وڵاتدا. بەشداربوونی لایەنە ئیسلامیەکان لەو گردبوونەوانە بۆ نموونە ئێمە ئەمە شتێکی بەڵێ. ئاساییە؟ ئەبێ بیکەین بە دوو بەش تەبەن جارێ هێز هێزی سیاسی بەشدارکردنی ئەبێ بە بڕیاری سیاسی بێ یانی بڕیارێکی سیاسی ئەمە نییە بۆ بەشداربوون لەو خۆپیشاندانە بەڵام قسە لەسەر ئەندام و لایەنگر و دۆستە ئەندامێتی لە هێزە ئیسلامیەکان و لە باقی هێزەکانی کەش بەندایەتی نییە ئەندامێتی ئەو خەڵکە التزامێکیان بەو هێزانەوە هەیە بەڵام ڕەنگە زۆرێک لە ئەندامانی کۆمەڵی ئیسلامی یەکگرتووی ئیسلامی بزوتنەوەی ئیسلامی خەڵکی تری یعنی حتا تیاراتی ئیسلامی کە سیاسی نین و تەوژمی ئیسلامین، ڕەنگە وەکو عاتیفەی دینی بەشدار بووبن لەو خۆپیشاندانە، ئەوەش کارێکی سروشتییە، بەڵام ئەگەر ئیعازێکی سیاسی بێ بۆ بەشداریکردن، ئەوە پێویستە لەسەری بوەستین کە نەبووە، یەک دوو ئەو وێنە و ڤیدیۆیانە کە ئێمە دوو ئەندام پەڕلەمانمان لەگەڵن لێرە ڕوونن، یانی تەخریبات و وێرانکارییەکە لە بەردەم پەڕلەمان ڕوونە و بە ئاشکرا دیارە پێویستە یانی لەسەریان بوەستی ئەو خەڵکانە بناسرێنەوە بەڵێ قسەیان ئەی لەسەر بکرێ. سەبارەت بە ئەم مەسەلەیە و هەژموونی ئیسلامی سیاسی بە تایبەت لە ناو شاری هەولێر، بەڵێ. ئایا هەژموونەکە بەو شێوەیە کە بتوانێ بۆ نمونە حزبە ئیسلامیەکان بتوانن شەقامیش بجوڵێنن یاخود ئەمە گەڕێتەوە بۆ شتێکی خۆڕسکە و خەڵکەکە خۆیان پێ دوو شت لێک جیا بکەینەوە گرنگە یەکەم هەژمونی ئیسلامیەکان لە ئێستادا تەبان بەرەو پێشچوون و بەرزبوونەوەی curve ی ئیسلامیەکان بەڕوونی دیارە لە هەرێمی کوردستان و ئینتخاباتەکەمان ئەوان پێڵەوە کارێکی سروشتیە دووهەم ئەم قەزیە قەزیەک نییە پەیوەست بێ بە ئیسلامیەکان و قۆرغ بکرێت لە هێزە ئیسلامیەکاندا ئەم مەسلەیە مەسلەیەکی دینیە زۆرینەی هەرە زۆری خەڵک موسوڵمانە، ڕەنگە لەناو هێزە عەلمانیەکاندا خەڵکێک هەبێ بەمە نیگەران بووبێ و ڕەنگە بەشدار بووبن لەم خۆپیشاندانە، ئەمە کارێکی سروشتیە مادام ئەمە سوکایەتی بووە بە موقەدەسات و پیرۆزیەکانی زۆرینەی هەرە زۆری میللەت، بۆیە هەژموونەکە هەژموونی میللەتە کە میللەتێکی موسوڵمانە. بەڵێ زۆر سپاس. کاک فازل دێمە لای تۆ. هەندێک ڕایان وایە کە ئەوەی لە شاری هەولێر ڕوویدا سیناریۆیەکە و ڕێکخراوێکی کوردستانیش بۆ داکۆکی لە ئازادی دەڵێت کە ئەوەی ڕوویداوە جێبەجێکردنی نەخشەی سیناریۆیەکی سیاسی و یارییەکی داڕێژراوی دەسەڵاتدارانە. بەناوی خوای گەورە منیش ئومێدەکەم بتوانم حەقیقەتی وەزعەکە ئیشارەت پێ بدەم بۆ ڕای گشتی و خەڵکی کوردستان. یەکێک لەو خاڵانەی کە ئێمە هەمیشە وەکو کورد بە عام گرفتارینی بە ترسێکی زۆر گەورەوە بەلای ڕاستیا دەچین بە ترسەوە بەلای دەچین یان دەستنیشانکردنی ڕاستیەکان ئەوەی کە زۆر جار ئێمە وەکو لایەنی سیاسی وەکو خەڵکە ڕۆشنبیریەکان وەکو حتا ڕاگەیاندنەکانیش کە زۆربەی کات دەبینین بە ڕاستیەکەی زیاتر ئینتیمای بۆ بەرژەوەندیە تایبەتەکانی خۆی هەیە تا دەرخستنی ڕاستیەکان. لەبەرئەوەی ئەم وەزعەی یەعنی ئەم قسەی کە ئێستاکێ باس دەکرێ لە ڕووداوەکەی ساڵی پاری زاخۆیش هەمان وتار وترایەوە یان هەمان قسە وترایەوە کە ئەلاساس ئەوە دەستی دەسڵات و بەتایبەتی پارتی دیموکراتی کوردستانی لە پشتەوە بوو. پێم وایە هەموو لایەنە سیاسییەکان لە کوردستان هەریەکە مێژوویەکمان هەیە، مێژووی سیاسی خۆمانمان چۆن تێپەڕاندووە و چۆن لاپەڕەکانی مێژوومان تێپەڕاندووە لە تۆمارکردنی هەڵوێستی سیاسی خۆمان، لە دەستکەوتە سیاسییەکانی خۆمان بۆ خەڵکی کوردستان و بەرەنگاربوونەوەی لایەنی سیاسی لەگەڵ ئێستای دەسڵاتیش کە دەسڵاتیش ئێستاکێ بریتی بووە لە هەموو جار کە تیکرار دەکرێتەوە کە حیزبی دەسڵات پارتی و یەکێتیە. ئەمانە زۆربەی کات ڕاستیەکانیان با بڵێین هەقیقەتەکان لە ئێمە ون دەکا و لە خەڵکی کوردستانیشی ون ئەکا. من نازانم یەعنی کەسێک کە خۆی دەسڵات بێ زۆر مەتڵەبی بێ هێمنی و پێکەوە ژیان و ئازادی تاک و ئازادی ڕۆژنامەگەری و ئازادی سیاسی و ئازادی ئەحزاب لەم کوردستانە هەبێ بۆچی ئەبێ دەستی هەبێ لە تێکدان و لە لەنانەوەی گێژاوێک کەوا لە هەموو ڕوویەکەوە ببێتە عەیبدارکردنی دەسڵاتی سیاسی، لایەنی سیاسی، دەسڵاتی حوکمڕان لە هەرێمی کوردستانا. بۆیە من ئەمە ئەگێڕمەوە بۆ ئەو خەڵکانە، جا خەڵکی زیرەکی ناو ئەو ئەو من لەگەڵ داوای لێبوردنم بە هەقیقەت نابێ ئێمە هەموو حەرەکاتێک ناوبنین خۆپیشاندان. ئەبێ خۆپیشاندان ئەو ئەو خۆپیشاندانە بێ کەوا بە شێوەیەکی یاساییانە بە شێوەیەکی دەستوریانە هاتووە دەرفەتی خۆپیشاندانی وەرگرتووە بۆ مەتڵەبێکی تایبەتی خۆی نەک کابرا بێ ئاژاوەگێڕی وڵات وێران کا سیمەی وڵات تێک بدا تۆ ئەمێ بڵێی ئاژاوەگێڕی فەوزا نەک ناوی بنێی لێرە بە هەقیقەت ئێمە زوڵم لە لەو خەڵکانەش دەکەین کەوا. بۆ بۆ مەبەستێکی دیاریکراو و بۆ مافێکی ڕەوا و بۆ بەرژەوەندی خەڵکی کوردستان دێنە دەڕژێنە سەر جادە و کاک فازڵ خۆپیشاندان قسە دەکەن. لەسەر مەسەلەی مۆڵەتیش دەکەین، بەڵام وەڵامی تۆ بۆ ئەو کەسانە چییە کە دەڵێن ئەمە سیناریۆیەکی دەسەڵاتدارانی هەرێمی کوردستانە؟ پێم وایە هەموو ڕووداوەکان و ئەمەی ڕۆژی هەشتی پێنجیش هیچ کەسێک ناتوانێت حەقیقەتەکان ون بکا هیچ کەسێک ناتوانێت حەقیقەنەکان ون بکا چونکە زۆر ئەدیلە کەوتۆتە دەست لایەنە ئەمنیەکان لە ڕۆژی هەشتی پێنج کە لە هەولێر ڕووی داوە و ئەو خەڵکانەیش ئێمە ئەگەر کاکە یادگار ئەگەر وەکو پێشتر ئیشارەتم پێدا نەمانەوێ حەقیقەتەکان ون کەین بەڕاستی دەتوانم بڵێم لەسەر تاسەری کوردستانە دەتوانی پەنجە بخەیتە سەر هەر تاک و لایەنێک ئەمە سەر بە کام لایەنە من و ئەمە باوەڕی یعنی قەناعەتی شەخسی خۆمە زۆر بە دەگمەن خەڵکی بێلایەن لەم هەرێمی کوردستانە هەیە زۆر بە بە دەگمەن خەڵکی بێلایەن هەیە و پێیشم وایە بێلایەنەکە لەوانەیە خەڵکێک بێ خۆی لای خۆی خۆی بە بێلایەن بزانێ بەڵام لایەنە سیاسیەکان خۆیان بە خاوەنی دەزانن کەواتە جا هەر گەر کەسێک وەکو هەیە. خۆت وتت دەست بخەینە سەر ڕاستیەکان کێن ئەو لایەنانەی کە لە پشت ئەم مەسەلەیەوەن؟ وەکو من خۆت وتت بە دەگمەن بێلایەنی تیایە. من ئەوە ئەگێڕمەوە بۆ دادگا و هێزە ئەمنیەکان لە کاتی کەشفکردن و دەرخستنی ئەو ئەدیلانەی کەوا لە ناو خۆپیشاندەرانا دەستی هێزە ئەمنیەکانی هەرێمی کوردستان لە هەولێری پایتەخت و لەبەر دەرگای پەرلەمانی کوردستان کەوتووە چونکە بەڕاستی من من یەک پێم خۆشە یەک نوقتە ئیشارەت پێ بدەم بە بڕوای من و پێ پێم وایە بە بڕوای زۆر خەڵکی کوردستان زۆر دەمێکە لە کوردستان ژانی ئەوە ئەگیرێ کەوا ئاژاوەیەک لە هەولێری پایتەخت لەدایک ببێ بەڵام چۆن سەبەب کێن بدۆز ئەوانەی ئەم ژانە ئەیانگرێ؟ وەڵاهی ئەوەش بە هەر تەحدیدی قسەم بۆ من بکە. من ئەزانی چی لێرا دەست ناخەمە ئەوەی کە زۆر کێشەیەتی لە هەولێر کێشە نییە ئەو کەسانەن کە زۆر کێشەیان هەیە لە هەولێر کێشە نییە چونکە ئەوەی ئەوەی کە لە هەولێر ڕوویدا لەسەر چی ڕوویدا ئەگەرەکو شەوی ڕابردوو یان لە زۆربەی چاودێرانی سیاسی، لە زۆربەی خەڵکە ڕۆشنبیرەکانی کوردستان، لە زۆربەی زۆری مامۆستایانی ئاینی لە لە خوتبەی ڕۆژی هەینی ڕۆژی ڕابردوو کە ئیشارەتیان پێدا، ئەمە زوڵمێکی بێ بێ حەد و بێ سنوور بوو لە خەڵکی کوردستان و لە لە ئیدارەی کوردستان و لە ڕابردووی خەڵکی کوردستان و لە هەولێری پایتەختیش بەڵێ کرا. کاک فازل چونکە بە کورتی. عەفوم کە ئەم جوملەیە تەواو کەم. بەڵێ. چونکە بە ڕاستی ئەوەی کە لە هەولێر ڕووی دا پێش ئەوەی ئەو خەڵکە زۆربەی زۆری هەر بزانێ، یەکەم کەس سەرۆکی حکوومەت و دەزگا ئەمنییەکان هاتنە سەر خەوت سەر خەت و ئیجرائاتیان ڕاگەیاند، ئیجرائاتیان کرد، ئەگەرەکو لەسەر ئەو وەزعە کە وەزعێکی زۆر قێزەونە پێم وا نییە هیچ کەسێک لە کوردستان حەتا غەیرە دیانەتەکانیش بە حوکمی ئەو پێکەوە ژیانەی خەڵکی کوردستان لەگەڵ لەگەڵ یەکتر هەتاوەکو ئێستا خەڵکە غەیرە دینییەکان نەهاتوون زوڵم لە دیانەتی ئێمە بکەن وەکو ئیسلام. کە خەڵکی کوردستان میللەتێکی بسوڵمانی لەو کاتەوەی دروست بووە نەک لایەنی ئیسلامی ئیسلامیەتی لە وڵاتی ئێمە دروست کردبێ لەبەر ئەوەی بە ڕاستیەکەی ئەوەی کە دروست کرا جگە لەوەی موخەتەت بوو بەرنامەیەکی بۆ داڕێژراو بوو بۆ گەورەکردنی فەوزایەک بۆ ونکردنی کۆمەڵێک حەرەکاتی خەڵکی تر لە دەرەوەی کوردستان و لەناو کوردستان کە ئەکرێ هیچ شتێکی تر نییە. کاک فازل زۆر زۆر بە کورتی وەڵامم بەیتەوە. وەکو دەزانین لە شاری هەولێر بە حوکمی مەوقیعەکەی و ئەو لایەن و نوێنەرایەتی وڵاتان کە تیایدایە هەمیشە ئیجرائاتێکی زۆر توند دەگیرێتە بەر بەرامبەر هەر گردبوونەوە و خۆپیشاندانێک بەڵام ئەم خۆپیشاندانە زۆر بە ئاسانی یاخود با بڵێن ئەم گردبوونەوەیە زۆر بە ئاسانی بڵین دروست بوو و هێرشەکان زۆر لە ناکاو ئەنجام دران زۆر بە کورتی وەڵامم بیتەوە سەبەبی ئەمە بۆ چیە گێڕیتەوە پێدا ئەوە ممکن نییە شتێکی لا ئیرادی بووبێ دروست بووبێ بەڵام ئەگەڕێمەوە سەر ئەو قسەی جەنابت کە ئەڵێی لە هەولێر زیاتر ئیجرائات لەبەر ئەگیرێ بەڕاستی دەسڵات لەسەر تاسەری کوردستان دەسڵاتە بەڵام تایبەتمەندی هەولێری پایتەخت کە چەندین قونسوڵخانەی وڵاتانی بیانی تێدایە چەندین چاودێری سیاسی تێدایە و کۆمەڵێ دەزگا و دامەزراوەی گرنگی ئەم هەرێمە کە ئیلاقەی بە هەموو تاکێکی خەڵکی کوردستانەوە هەیە تێدایە پێویستە بەڕاستی تایبەتمەندی هەولێر بپارێزێ پارێزگاریەکەی بۆ تایبەتمەندی خەڵکی کوردستانە نەک بۆ لایەنێکی موعەیەن. بەڵێ دکتۆر دێمە لای تۆ سەبارەت بەو دوو پرسیارەی کە لە مامۆستا ڕێبوار و کاک فازیلم کرد لایەنی هەژمونی ئیسلامی سیاسی لە شاری هەولێر و لە کوردستان بەگشتی تا چەند لە پشتی ئەم مەسلەیەوە کە هەندێک جار لایەنە ئیسلامیەکان تۆمەتبار دەکرێن و ئایا مەسلەی ئەوەی کە ئەمە سیناریۆیەک بێت لەلایەن دەسەڵاتەوە تا چەند ڕێی تێدەچێت و تا چەند ئەم ئەمە شتێکی ڕەوایە؟ ئێمە لێرە ناتوانین نە پارێزەری کەس بین نە حاکم بین لەسەر ئەو ئیجرائاتانەی کراوە یان کێ کردویەتی یان یاسا چۆن مامەڵە لەگەڵ ئەوانە ئەکا بەڵام ئێمە ئەبێ لە سەرەتا بڵێین دەبوو داواکاری گشتی. پێش سەرۆکی حکومەت، پێش زانایانی ئایینی، پێش خۆپیشاندەر، پێش خەڵکی موسوڵمان تەحریکی دەعوای لەسەر ئەم قەزیە بکردایە، چونکە ئیشی داواکاری گشتی نیزامی عام ئەپارێزێ، ئادابی عام ئەپارێزێ، مەسالیحی عام ئەپارێزێ، بەرژەوەندی و کەرامەتی ئینسان ئەپارێزێ و سەروەری وڵاتەکە ئەپارێزێ. تا ئیستا داواکاری گشتی لەسەر ئەم مەوزوعە تەحریکی دەعوای نەکردووە. دووهەم، کەمتەرخەمی میدیاکان بوو. کاتێک کە سەرۆکی حکومەت چوو بۆ چارەسەرکردنی ئەمە لە مزگەوتی سەواف، غەیری کەناڵی سپێدە و پەیام، بە دەسەڵاتدارەکانی ناو حکومەتیشەوە هیچ کەناڵێکیان لەوێ نەبوون، بۆیە بەشێکی زۆری خەڵک چارەسەری کێشەکەیان نەدی، نەیانبینی کە حکومەت توانی ئەوە بکا. بەشێکی دووهەمی ئەوە بوو کە حکومەت توانی چارەسەری کا، بۆیە تەنانەت ئیستیهدافی حکومەتیش کرا، جا حکومەت بەمە بەخۆی زانیوە، بەخۆی نەزانیوە، سەرۆکی حکومەت بەخۆی زانیوە، بەخۆی نەزانیوە، لێرەوە ئەو سیناریۆیانە وەکو گومان دروست ئەبن کە ئەم سەروەرییەی سەرۆکی حکومەت لەم کاتە قەیراناویەی ئێمە لەگەڵ بەغا و ناوچەکە و دەرەوەیە لێدانی خۆیەتی، ئینجا ئەو لێدانە عیلاقەی بە ململانێی ناو هێزێکەوە یا پەیوەندی بە ناو هێزەکانی کوردستانەوە هەیە، پەیوەندی بە ناو بارودۆخەکانی کوردستانەوە هەیە، ئەوە بەڕاستی ئەبێ ئەو دەزگایانە لێی بکۆڵنەوە و لەسەری بوەستن. یەکێکی تر لەوانە تێنەگەشتنی ئێمە لە یاساکان و مامەڵە نەکردنە بە یاسا و سەروەر نەکردنی یاسایە، چونکە تازە بە تازە یەن باسی پڕۆژە یاسای ترەکەن لە کاتێکا ئەگەر تەنیا سەیری یاسای کاری ڕۆژنامەگەری ژمارە 35 ساڵی 2007 بکەین لە مادەی نۆیا کۆی ئەو بڕگانەی تیایەتی ئەو سوکایەتی ئەگرێتەوە یەعنی لە مادەی یەکا ئەڵێ ئەوەی کە ڕق و حقد لەناو خەڵکا بچێنێ لە بڕگەی دوا ئەڵێ ئەوەی کە سوکایەتی بە دینە بە ئاینەکان و بیروباوەڕ و شەعایریان بکا لە بڕگەی سێ ئەڵێ ئەوەی ئیهانە بە موقەدەسات و بە کەواتە ئاینەکان باسکردن بکا لە یاسایەکی تر لە پای وەڵی چی؟ زیایە هیچ نییە مەوزوعێک نییە ئینجا لە مادەی یانزەیا ئەڵێ ئەڵێ گەر شتێ لە دەرەوەی هەریمیش بڵاو کرایەوە بەڵام بە تاوان ناسرابوو لە هەرێما با لە کەناڵێکی دەریشەوە بووبێ ئەگەر کەناڵێکی ناوخۆ بڵاوی کردەوە هەمان بەرپرسیارێتی یاسایی بەرامبەر ئەو تاوانە هەیە کە بڵاوی کردۆتەوە یەعنی تەنیا ئەگەر سەیری یاسای ڕۆژنامەگەری کوردستان بکەین کە ئیستا ئێمە پێمان وایە ئەمە قەیرانی یاسا بووە یاسا نەبووە بۆیە ئەمە ڕوویاوە ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە ئەمە دیزە بە دەرخۆنەکردنی یاساکانە سوکایەتی کردنی بە یاساکانە سوکایەتی کردنە بە ئیرادەی خەڵکی کوردستان حاڵەتێکی ترە گەڕێتەوە بۆ ئەوەی کە لەم وڵاتەیا بێ متمانەیەکی گەورە دروست بووە، ڕقێکی گەورەیان دروست کردووە ئەم هێزە سیاسیانە، ئەم هێزە سیاسیانە بەردەوام قەیران دروست دەکەن بۆی قەیرانی پێ چارەسەر کەن، لە جیاتی بێن ئیدارەی قەیران بکەن، ئیدارەی ئەزمە بکەن، بە ئەزمە ئیدارەی ئەزمە ئەکەن. لە قەیرانێکەوە ئەمانبەن بۆ قەیرانێکی تر. هێشتا باسی ئەوە ناکەن لەو نۆ ماددەیەی کە لەگەڵ لایەنە عێراقیەکان کردویانە بە هیچ جۆرێ نە باسی مادەی 140 ی تیایە، نە باسی کوردی تیایە، نە باسی کەرکوکی تیایە، نە باسی دەوڵەتی کوردی تیایە، یینەوە لە ناو خۆمان خەریکی خۆمان ئەبین لای ئێمە ئەخیر جار ئەبێ خۆپشاندەر تاوانبار کەین بۆ؟ دانایەک ئەڵێ لەوانە مەپرسە کە لەناو خۆپشاندانێکان هۆکارەکەی چیە ئەوانە زۆربەیان نازانن ئەوانەی لەسەر شەقامەکان وەستاون و ئەوانی تر بە بەردەمیان ئاڕۆن ئەوانە ئەزانن چونکە بەشێکی زۆری لەمە بە عەفەویەت کە تێکەڵی ئەمە ئەبێ ناکرێت تۆ سوکایەتی پێ بکەی. کەرامەتی هاوڵاتیەکی کورد بۆ من لە کەرامەتی هەر قونسڵیەت و سەفارەتێک گەورەترە، لە کەرامەتی هەر شتێ لەم وڵاتەیا گەورەترە. حورمەتی ئینسانی کورد لە هەر شتێکی تر گەورەترە. بۆیە ئێمە ناکرێ لەبەرئەوەی قونسوڵخانە لە کەرکوک لە بەغ لە هەولێر هەیە ئیتر پێمان وابێت جوڵە نابێ لە هەولێر هەبێ، ناڕەزایەتی نابێ هەبێ. بەڵام ئەمەش ناکاتە ئەوەی کە من بە هیچ جۆرێ لەگەڵ ئەوە نیم و لەگەڵ ئەوە نابم کە خەڵک لە ڕێی توندوتیژیەوە کێشەکانیان چارەسەر کەن. خەڵک ئەبێ لە ڕێی دیبەیتەوە ئەمانە چارەسەر کا. بەڵام کە ئێمە لە ڕابردووا نەمانتوانیوە ئەمە بکەین، نەمانتوانیوە یاسا سەروەر کەین، نەمانتوانیوە بارەگای هێزەکان پارێزین، نەمانتوانیوە عەبدولمسەور بەرزانی پارێزین، نەمانتوانیوە سەردار عوسمان پارێزین، نەمانتوانیوە سۆرانی مامە حەمە بپارێزین، بە نەتیجە متمانەی ئێمە بە دەسەڵات و بە یاسا لاواز ئەبێ. خەڵک پێی وا نییە ئەگەر شتێکی لێ قەوما یەکێک، یاسایەک، سەروەرییەک، دەوڵەتێک هەیە لێی ئەپرسێتەوە. بۆیە ئەبێ ئەمە ئەو دوڕیانە بێ ئێمە بڕیاری تیا بەین. بڕیاری تیا بین کە ئەبێ یاسا سەروەر کەین، کە ئەبێ حورمەتی و کەرامەتی ئینسان پارێزراو کەین، کە ئەبێ نابێ هەموو شتێکمان بە ئاشوب و بە شەڕ ئەوە بکەین، نە ئەبێ خۆپیشاندەر پەلاماری بارەگای گشتیی هەر لایەنێ با، نە لە لە سلێمانی، نە لە هەولێر، نە لە کەرکوک، نە لە دهۆک، نە لە هەر شوێنێکی تر، نە ئەبێ هێزە ئەمنییەکانیش ڕق ئەستوورانە ڕووبەڕووی خۆپیشاندەر بنەوە. چونکە ئەگەر ئەوان نەزانن بۆچی لە خۆپیشاندەران لە ناو خۆپیشاندانان، بەڵام ئەوانەی ڕووبەڕوویان ئەبنەوە ئەزانن بۆ ڕووبەڕوویان ئەبنەوە. بۆیە دایم بەرپرسیارێتی لەسەر ئەوەیە کە ئەزانێ، بەرپرسیارێتی زۆر لەسەر ئەوە بەڵێ نییە کە نازانێ. سوپاس سوپاس دکتۆر. کاک نەریمان دێمە لای تۆ، تۆ وەکو پارلەمانتارێک و وەکو ئەندامی لیژنەیەکی پەیوەندیدار بەم مەسەلانەوە، پێت وایە ئەوەی لە شاری هەولێر ڕوویدا بۆ ئەوە ئەگەڕێتەوە کە لایەنە پەیوەندیدارەکان، لایەنە ئەمنییە پەیوەندیدارەکان چۆن بڵێی کۆنترۆڵی شارەکەیان لەدەست داوە لە بەرامبەر ئەو گردبوونەوانەی کە ئەنجامەدرێت؟ بەڵێ ئێمە کە هاتینە سەر ئەوەی باس لە وەزعی هەرێمی کوردستان بکەین و سیستەمی حکومڕانی ئەبێ بخینە بەردەم لێپرسینەوە و تاوتوێی ئەوە بکەین ئەم حکومڕانیە لە مێژووی کارکردنیا چۆن کاری کردووە و ئێمە بینەوە لێکدانەوەیەک بکەین بۆ ئەو ئاستەی کە لە ڕووی جێبەجێکردنی یاسا و ڕێزگرتن لە یاساوەوە بێلایەنی ئەو هێزانە تا چەند توانیویانە بێلایەنانە کار بکەن مامۆسا هەندێک ئاماژەی دا بەوە بەو بابەتانە ئەمە پەیوەندی بە متمانەوە هەیە ئێمە تا چەند هێزەکانمان بێلایەنن تا چەند یاساین تا چەند کار بە یاسا ئەکەن تا چەند ڕێز لە یاساگرن تا چەند پەروەردە کراون بە فکری یاسایی و بە مهنە و بە شەرەفی مهنەکەیان ئێمە لێرە ئەگەڕێنەوە بۆ شێوەی پێکهاتەی ئەو هێزانەی کە جەنابت باس کرد لەبەرەوە لە نەتیجە ئێمە لە تەعاملکردنی ئەم هێزانە گۆڕانکاری ڕوودەدا و ڕوودا ڕوودەدا و ڕووبەڕووبوونەوە دەبێ ئێمە ئەگەر بچینەوە سەر ئەساسی پێکهاتەی هەر موئەسەسەیەک پێک دێت لەوەی کە چۆن تەختیتی بۆ دانراوە چۆن ئتیجا تەوجیه کراوە چۆن هەڵ ئەسوڕێنرێ و چۆن کاری پێ دەکرێت بۆیە ئەگەر لە هەر ئەم چوار بابەتە ئێمە ئەم هێزانە لێک بدەینەوە نەچووەتە قاڵبی چوارچێوەیەکی یاسایی کە لە ئاستێکی نێودەوڵەتی یان لە ئاستێکی یاساییە کاری خۆیان ئەنجام دابێ بە شێوەیەک کە جێگەی متمانە بێت لە ئەنجامدانی کارەکانیان لە تحقیقەکانیان لە ئیجرائاتەکانیان بۆیە کە دێتە سەر ئەوەی کە خۆپیشاندانێک ڕوودەدا خۆپیشاندان کۆمەڵی هۆکاری تایبەتی هەیە کۆمەڵی خەڵک هەیە پەیوەندی بە بابەتێکەوە هەیە کە هەست بەوە ئەکا غوبنێکی لێکراوە هەست بۆکە کە زوڵمێک ستەمێک یان مقدەساتێکی یانەک و لایەنێکی فکری یان مافێکی پێشێل کراوە دێتە سەر جادە ئێمە بینەوە سەر ئەوەی کە ئەم هێزانە لە کاتی تەعاملکردنیانە چۆن کار ئەکەن چەندێک لەژێر هەژمونی حیزبدان لە کاتێکا لە هەرێمی کوردستان کۆمەڵێک حەزب هەن ئەگەر لە دەسەڵات بن ئەگەر لە دەرەوەی دەسەڵات بن ئێمە هەموو بەشدارین هەموو شەریکین لەم حکوومەتادا ڕاستە زۆرینە دەیباتەوە کە سیاستی بەرنمەکەی خۆی لە کاتی هەڵبژاردنە دەخاتە چوارچێوەی یاساییەوە کاری پێ دەکات بەڵام بەو مانایە نییە کە ئەبێ لایەنەکانی تر بەدەر بن لەو بەرژەوەندیانەی کە لەو حکوومەتەدا هەیە بۆیە دێتەوە سەر ئەوەی کە تا چەند ئەو حکوومەتە توانیوێتی عەدالەت جێبەجێ بکە تا چەند توانیوێتی ڕێگە بە ئازادیەکان بدا و ڕێکی بخات تا چەند توانیوێتی مافەکان پارێزێت تا چۆن توانیوێتی گەندەڵی چارەسەر بکە تا چەند توانیوێتی مافی خەڵک مافی تاک و پێگەیاندنی فکری خەڵک کە لە نەتیجە کۆمەلگایەک دروست دەبێت کە هەمومان لەسەر پیرۆزیەکان ڕێک دەکەوین لەسەر بەرژەوەندی گشتەکان ڕێک دەکەوین بەڵێ بمبوورە کاک فازیل ئاماژەی بەوەدا لە قسەکانی وتی پێگەی هەولێر و بوونی ئەو هەموو نوێنەرایەتیە وای کردووە کە ئیجرائاتی ئەمنی توند بەرامبەر هەر گردبوونەوەیەک یاخود هەر خۆپیشاندانێک بگرێتە بەر واتە پاساوی ئەو بۆ ئەو مەسەلەیە ئەوەیە کە ئەو نوێنەرایەتیانە یاخود ئەو قونسوڵخانانە لە وڵاتانە هەن و هەولێر ڕووی کوردستانە لە دەرەوە ئایا ئەمە شەرعیەت ئەدات بەوەی کە بڵێن گردبوونەوە ئەنجام نەدرێت؟ نا بە هیچ شێوەیەک کە ئێمە باسی ئازادیەکانمان کرد باسی دیموکراتیمان کرد ئەبێ هیچ شتێک ڕێگری نەکات لە دەربڕینی ئازادیەکان و خستنە ڕووی خەڵک بۆ خواستەکانیان بە شێوەیەکی هێمنانە و ئاشتیانە و هەولێریش بەدەر نییە لە هەرێمی کوردستان پێم وایە هەر بستێ لە خاکی هەرێمی کوردستان گرنگی خۆی هەیە و دەبێ ڕێزی لێ بگیرێ و تایبەتمەندێتی خۆی خۆی هەیە ئەگەر تەنها سەبەبێک ئەوە بێ کە قونسوڵخانەکانی لێ و ئەوانە ئێمە حکومڕانی بۆ میلەتەکی خۆمان دەکەین حکومڕانی بۆ خەڵکی تر ناکەین ئێمە حکوومەتەکە ئەبێ حکوومەتی خەڵکی خۆمان بێ لەو چوارچێوەیە ئێمە تا چەند ئەتوانین کە مافەکانی خەڵکی خۆمان پارێزین پێم وایە ئەلەوێ ئێمە ئەتوانین ڕووی گەشی هەرێمەکەمان بە پایتەختەکەشمانەوە جوان کەین لە ئاستی نوێنەرەکانی نێودەوڵەتی و جیهانی لە لە هەرێمی کوردستان من پێم وایە ئەو خۆپیشاندانێک کە ڕوویداوە ڕوبەڕوو بەرەو ڕووی ئەوانە نەکراوەتەوە کە لەوێن یا لە خەڵکە نێودەوڵەتەکان یا قۆنسڵەکان یان سەفارەتخانەکان کە لەوێ بوون. ئەمە لە ئەنجامی بڵاوکردنەوەی بابەتێک بووە کە پەیوەندی بە دینی زۆرینەی خەڵکی هەرێمی کوردستانەوە هەیە بە مقدەساتیەوە هەیە پاشان دێتە سەر ئەوەی کە تۆ ئێمە باس لە گۆڤاری چرپە ئەکەین لەم بابەتە گۆڤاری چرپە هاتووە بابەتێکی نەقل کردووە کە لە 2010 بڵاو کراوەتەوە پێم وایە لە فەیسبوک و لە هینی شخصیشە بڵاو بۆ وەڵامێکیش بووە پاشان ئەم گۆڤارە دیێ نەقلی ئەکات و پاشان داواش ئەکا لە خەڵک بە دەنگ بێن من پێم سەیرە لە تەوقیتێکی ئەوها دەڵێت بەبێ ڕەزامەندی منیش بووە بڵاوکردنەوەی بابەتەکە. بەڵێ تەنانەت دەڵێ شکات دەکەم لەو لەو بابەتە. دێت کە بڵاوی دەکاتەوە و داوا دەکا لە خەڵک. کە بێن بێدەنگ نەبن لە ئاستی ئەم پێشێلکردنی مقدەساتی زۆرینەی خەڵک. لە کاتێکا من بۆ خۆم ئەو خۆپیشاندانە پێم وایە مبەڕێکی نەبوو ئەنجام بدرێ مبەڕێک نەبوو بۆ ئەنجامدانی لێرەوە لێرەوە ناتوانین قسە لەسەر سیناریۆ بکەین ئەوەی باس دەکرێت ئەو ڕای هەیە دەڵێت ئەمە سیناریۆیەک بووە بەڵێ من دەدەمەوە بۆ ئەوەی کە باس پێشەکی باس لە سیناریۆ کرا بۆیە گومان ئەمە ناتوانین بڕیار بدەین بەڵام گومانەکان وات پێ دەڵێ بۆچی ئەم گۆڤارە کە پێم وایە ئەوەندەی نزیکە لە دەسەڵات ئەوەندە لە کەسەوە نزیکتر نییە ئەم گۆڤارە وەکو باس دەکرێت پاشان خاوەنەکانیشی چەندین عددی تریان بڵاو کردێتەوە لەسەر دینی ئیسلام و پیرۆزەکان و چاپێکوتنیان لەگەڵ مامۆستایانی ئاینی کردووە و دێت ئەو بابەتە نەقل دەکا ڕاستەوخۆ هەیەجانێک دروست دەبێ ڕاستەوخۆ شعور بریندارکردنێک دروست دەبێ من پێم وایە هەموو خەڵکی هەرێمی کوردستان بەوە شعوری بریندار دەبێ ئەگەر یەکێتیەکی ئیسلامی بێ ئیسلام بێ یا پارتێکی ئیسلام بێ یا گۆڕانێکی ئیسلام بێ یان لایەن ئیسلامیەکانیش بن من پێم وایە لەبەرەوە مشتەرەکە خەڵکەکە ئێمە لە لە کورتی کاک نەریمان بە کورتی کەواتە ئەمە ئەو گومانە زیاتر بەهێز ناکا کە لایەنەکانی دەسەڵات لە پشتی ئەم مەسەلەیەوە بن بە پشت بەستن بە قسەکانی تۆ زۆر بە کورتی. من دەتبەمەوە بۆ خاڵێکی تر لە کاتێکا ئەو داواکارانەی کە مامۆستا بەڕێزەکان عەرزیان کرد و ناڕەزایان دەربڕی لەلایەن سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستانەوە بە زیادەوە پێش جێبەجێ کرا موبەڕێک نەماوە بۆ ئەنجامدانی لەبەرچی لەبەر ئەوە تەنانەت گرتنی سەرنووسەرەکەش لە کاتێکە ئەگەرەکو بە یاسای ڕۆژنامەنووسیش کاری لەگەڵ کرا نەئەبوو بگیرێ بۆیە تەجاوزی یاساش کرا لەبەر شعوری لە کاتێکە ئەمەش بۆ خۆی چوو قاڵبی یاسا پێشلکردنەوە و هەموو گۆوارەکە داخرا لە کاتێکە ئەبوو پرەنسیپەکانی قانونی و ڕێگەچارەکە قانونەکانیشی بگرتایە پاشان بگەشتاتە ئەوێ بە زیاتەوە ئەمە ئەنجام درا و سیر لەوەدایە کە بۆ چەند ڕۆژێک دوای ئەوە کە گردبوونەوە ئەنجام دەدرێ لەلایەن پارێزگاری هەولێرەوە ڕێگە پێدەدرێ لە کاتێکا ئەگەرەکو هەر خۆپیشاندانەکەش بکرێ مەتالیبەکان بەرز دەکرێنەوە لە کاتێکە پارێزگار و وەزارەتە مەعنیەکانیش هەر ئەوە دەکەن کە کراوە من پێم وایە کەمتریش لەوە دەکەن لەبەر بەڵێ تەجاوزی سپاس یاساش زۆر کراوە بۆ سپاس ئەو مەوزوعە بەڵێ. بینەرانی ئازیز گفتوگۆکەمان پاش ئەم پشووە بەردەوام دەبێت.